بە گشتی لە تەواوی جیهاندا من پێم وا نییە شاعیر ڕازی بێت بە ژیان، شاعیر هەمیشە دژ بە ژیان بووە. ئەوانەی کە بە تەواوەتی لە ژیان تێگەیشتوون ناکرێت مەسەن بە زۆر شت ڕازی نین. ئەمەش لە هەنێ جار لە ئاگاییەوەیە، هەنێ جار لە هەستیارییەوەیە. بە گشتی لە کوردستاندا دەبێت تۆ خۆت ئیش بۆ خۆت بکەی، هەوڵی دروستکردنی خۆت بدەی، چونکە پاڵپشت و شت نییە و ناشبێ. پێم وا نییە یانی بوون بە شاعیر بوون پێویستی بە پاڵپشتی نییە. لە کۆتایی خۆت قەرار ئەدەی ئەگەر بڕیارت داوە یان ئەگەر زەمان بتکا بە شاعیر هەر دەبی بە شاعیر گەر نەشبیتی تر نابیت. ئەتوانم بڵێم ئاستی ژنانی نووسەر ئاستێکی دیاریکراو نییە، چونکە ئێمە زۆر لە ژێر کاریگەری ئەدەبیاتی وڵاتانی دیکەین کە بەداخەوە وا دەڵێم ئاستێکە کە جۆرێک لە جۆرەکان بۆتە شتێکی تەقلیدی. بەداخەوە ژنانی نووسەر لە کوردستاندا هێشتا بەشێکی زۆریان خۆیان وەکو پاشکۆی نووسەرە پیاوەکان دەبینن، ناتوانن بۆ خۆیان چاڵاکی بکەن، هەمیشە پشتیان بە نووسەرە پیاوەکان بەستووە لە کاتێکا خۆیان دەتوانن زۆر زۆر لەوان باشتر دنیابینینیان فراوانترە، چونکە ژن هەر ڕەگەزی ژن خۆی کەسێکی هەستیارترە لە پیاو، کەسێکە تەنانەت ئەگەر خاڵێک لەسەر ڕوومەتی بێتن هەست بەوە دەکا، خاڵێکی زۆر بچووکیش زیپکەیەکی لێ بێ هەستی پێ دەکا، ئەو ماکیاژ دەکا و کەسێکی هەستیارە، بۆیە باشتر دەتوانێت جوانی بناسێتەوە. ژنانی نووسەری کورد زۆر پشت بە نووسەرە پیاوەکان دەبەستن، زۆر متمانەیان بە نووسەرە پیاوەکان هەیە، هەمیشە نووسینەکانیان نووسەرە پیاوەکان بۆیان پاکنووس دەکەنەوە، لە هەمان کاتدا نووسین پێویستی بە پاکنووسی نییە، تۆ ئەبێ تام لەو خاڵە هەڵەیەش دابنێی کە لەو خاڵەیەش کە بە هەڵە دایدێنی، لەو فاریزەیەش کە بە هەڵە دایێنێی، چونکە دواجار ئەوانە دروستت دەکەن، ئەوانە وا لێدەکەن تۆ جیاواز بی لەگەڵ کەسێکی دیکە. من پێم وایە دەبێ ئێمە هەموومان خۆمان بنووسینەوە، یان ئەو شتانە بنووسینەوە کە باوەڕمان پێ هەیە، ئەمە وای دەکات نووسەری جیاواز دروست بێ. نووسەری جیاواز لە حاڵەتێکا دروست دەبێتن کە تۆ باسی ژیانی خۆت بکەی، یان ئەو شتانەی کە باوەڕت پێ هێنا، چونکە ژیان هیچمان لەوەی دیکە ناچێ، چونکە باوەڕەکانی هیچمان لەوەی تر بە تەواوەتی دەقیق ئەوە نییە، بەڵام بەداخەوە ئێمە خەریکین ژیانی ئەوانی تر دەنووسینەوە، ژیانی ئەوانی تر بەو شێوەی کە ئەوان چۆن دەینووسن ئێمەش وا دەنووسینەوە، دەمانەوێت دایمە خەونی ئەوەمان هەیە بگەین بە ترۆپک، کە شاعیربوون ترۆپکی نییە، ئیشکردنە لەسەر جوانی، تۆ فەرموو جوانیمان بدە ئیتر لە هەر کوێیەکی، لە هەر شارێکی، لە هەر لە هەر ڕەگەزێکی، شاعیربوون ڕەگەزی نییە نە مێ نە نێر، چونکە دواجار شیعر خۆی شتێکە ئیشکردنە لەسەر ئەوەی کە تۆ دێری جوان، خەیاڵی جوان، چیڕۆکی جوان لەناو شیعرەکان بەرجەستە بکەی. با باسی جەستەی ئافرەت بکەم، با ئافرەت خۆی باسی جەستەی خۆی بکا، با پیاو باسی بکا، با پیاوە هەڵە، بەڵام بە شێوەیەکی ئەدەبی ئەدەبیات تیا بێ. توی ئەدەبیات تیا نەبێ ئێمە قبوڵی ناکەین، ئێمە پێویستمان پێی نییە، چونکە ڕۆژانە ئێمە بەر موجامەلانی پیاو دەکەوین. ڕۆژانە خەڵکی ئاسایی پیاوی ئاسایی موجامەلە دەکات، دەڵێ سنگت جوانە و قەد و باڵات جوانە و هیچ کێشەمان لەگەڵ ئەوە نییە، ئەم شتانە زۆر زۆرە. ئەوەی ئەوەی کە بنووسە جیاوازیەک هەیە، جیاوازیەکەشی چی ئەدەبە، تۆ ئەبێ بە زمانێکی ئەدەبی بۆمان بنووسیتەوە. من پێم وایە شیعر ئەبێ شیعری تازەت شقارتەیەک بێ شیعری پێش خۆی بسووتێنێ. ئەگەر هەر شیعرێکی تازەت شیعری پێش خۆی نەسووتاند و لەو باشتر نەبوو، باشتر بە مانای ئەدەبیتر نەبوو، جوانتر نەبوو، نەینووسی باشترە. چونکە زۆری یانی پێم سەیرە نووسەری وا هەیە لە ساڵێکا نزیکەی چوار کتێب تەبع دەکا. ئەم کتێبانە نزیکەی 800 لاپەڕەیە، قورسە، پێم سەیرە یانی ئەم توانای تێدا هەبێ بتوانێت 800 لاپەڕە هەر کتێبێک و چوار دانەش بتوانێت بینووسێت. ئێمە ئیش ئێمە لەسەر ئەوە بکەین ئەگەر کەمیش بێت، ئەگەر دێری زۆر کورتیش بێت، ئیش لەسەر زمانی ئەدەبی بکەین، ئیش لەسەر وێنەی ئەدەبی بکەین، نیشاندانی وێنەی ئەدەبی. بە کیلۆمەتر دووریت هیچ کارم لێ ناکات. من هەموو سبەینان کولێرە لەگەڵ ئەو پیاڵە چاییەدا دەخۆم کە تۆ لە وێنەیەکتدا لە دەستت گرتووە.